بەڵێنتان بەجێ بێنن پاشە کەوتە لوەشێنن. ئەگەرچی حکومەتی هەرێم لە ماوەی ڕابردوودا ژمارەیەکی زۆر بەڵێنی داوە بۆ باشترکردنی ژیان و گوزەرانی هاوڵاتیان، بەڵام بەشی زۆری بەڵێنەکان تەنها قسەبوونە نەبوونەتە کردار. ئەمەش وای کردووە حکومەتی هەرێم متمانە لە دەست بدا لە لای هاوڵاتیانی خۆی و ژیان و گوزەرانی هاوڵاتیانی بەژمەینەتی ئەو هەرێمەش تا دێت خراپتر دەبێت. کاتێک وەزیری حکوومەتێک بەشدار نەبێ لە گرێبەستەکان لە شەفافیەتی ئەو حکوومەتە چۆن خەڵک متمانە پێ دەبێ؟ ئەوەش خاڵێکی گرنگە. خاڵشتری ئەوەیەکەوە خەڕک لە ڕووی ساکلۆزیەوە زۆر درۆدە لە سەیلە حکوومەتە دیوە، زۆر بەڵێنی بێناوەڕۆشی دیتیە، زۆر زاران بەڵێنی پێدراوە جێبەجێ نەکراوە. بۆیە ئەوە دەبێتە هۆی کەوە بەی شێوک خەڵک متمانە بەڵێن و هەروەها بڕیارەکانی ئەو حکوومەتە نەکەن. چیتر خەڵک متمانیان پێناداتەوە بەو زۆری و کەوە پێشتر خەڵک هیواواتی هەبوون. لەبەرەوەی فرسەتش زۆریان وەرگرت. ئەوە نزیکەی 27 ساڵاوان لە حکومڕانینە، ڕۆژ بە ڕۆژ، شکست لە دوای شکست، قەیران بە قەیران دەسپێرن، ناتوانن هیچ چارەسەرێک بۆ ئەو قەیرانن کەوە هەیە. قەیرانەکان نەک بڵێ لە دەرەوە بۆمان هاتووە، بەڵکو خودی خۆیان ئەو حکوومەت و حزبی دەسەڵاتدارانە خۆیان دروستیان کردووە. بێمتمانەی هاوڵاتیان بە بەرپرسان و حکوومەت گەیشتووەتە ئەو ئاستەی هەر کاتێک بەرپرسێک دێتە سەر شاشەکانی تەلەڤیزیۆن، بەڵێنێک دەدات. ئەوە هاوڵاتیان بە پێچاوانە وەری دەگرن، چونکە ئەزموونیان لەگەڵ جێبەجێ نەکردنی بەڵێنەکان هەیە. ڕۆژنامەنووسێکیش دەڵێت حکوومەت ئەوەندەی هەوڵ دەدات داهێنان لە فێڵکردن لە خەڵک بکات، نیو ئەوەندە کاری بۆ باشترکردنی ژیان و گوزەرانی هاوڵاتیان نەکردووە. بۆیە باشترین چارەسەر بۆ گەڕانەوەی متمانەی هاوڵاتیان بە حکوومەت دەست لە کارکێشانەوەی بەرپرسانی حکوومەتە. ئەو بێمتمانەیەکەوە لەلایەن هاوڵاتیانی هەرێمی کوردستانەوە دروست بە بەرامبەر بە حکوومەت و دەسەڵات بەداخەوە یەکێکی دیکەی لەو قەیرانانەی کەوا دەسەڵات دروستی کردووە لە هەموو وڵاتێک لە هەر شوێن و جێگەیەک حکومڕانیەکە بێتن، ئەگەر لە حاڵەتێکی ناکە و قەیرانێک دروست بێتن دەسەڵات ڕاستگویانە لەگەڵ میلەتەکەی قسە دەکا، ڕایدەگەیەنێکەوە ماوەکەی چەندە خایەنێ، بەلای کەمی بەنزیشی ڕایدەگەیەنێ. بەڵام لە هەرێمی کوردستان لە دەیان ساڵی ڕابردوودا ئەوەندەی هەوڵیان داوە پینەوپەڕۆ لە بۆ کەم و کوڕیەکان بکەن، وای کردووە کەوە هاوڵاتی هیچ کاتێک متمانەی بە دەسەڵات نەبێ. لە ئێستادا هەر کاتێک دەسەڵات قسە دەکات، حکوومەت قسە دەکاتن لەو ڕوانگەی کە ئومێدێک بە هاوڵاتیان بەخشێت، بەداخۆ هاوڵاتی پێچەوانەکەری حاڵی دەبێ. لەبەرەوەی تا ئێستاکە قسەی ئەوان شتێک بووە، واقع شتێکی دیکە بووە. قەیرانی بێمتمانەی هاوڵاتیان تەنها بەیەک شت چارەسەر دەبێ، ئەویش ئەوەیە ئەو دەسەڵاتە، ئەو دەموچەوانەیەکەوە ئێستا لە حکوومڕانیدانە بەلای کەمی دەبێ جێی بهێڵن. لە دوای دروستبوونی حکوومەتی خۆماڵی دەسەڵاتدارانی هەرێم بۆ مانەوەی خۆیان لەسەر کورسی دەسەڵات چەندین بەڵێنی بریقەداریان بە هاوڵاتیان داوە، بەڵام دوازار لە بەڵێنەکانیان پاشگەز بوونەتەوە. لە نوێترین بەڵێنیش باشترکردنی ژیان و گوزەرانی هاوڵاتیان و پێدانی موچە بە فەرمانبەران لە کاتی خۆیدایە، بەڵام هاوڵاتیان متمانەیان بەو بەڵێنەش نییە، بە جۆرێکی تر لە فێڵ دەیزانن، چونکە حکوومەت لە ئێستادا لە جیاتی پێدانی موچەی مانجی دوازدەی ساڵی ڕابردوو. لیستی موچەی مانجی یەکی ئەم ساڵی ڕاگەیاندووە، واتە موچەی مانجی دوازدەش هاوشێوەی موچەی مانگە فەوتاوەکانی تری پێشوو. نازاندرێت چارەنووسی چی بەسەر دێت. وەلی سەلیم، کەناڵی ئاسمانی پێم، هەولێر.